هەمیشە تیمەکانی تەندروستی شانبەشانی هێزەکانی پێشمەرگا لە سەنگەری بەرگریدا بوونا. بنکەی فریاکەوتنی تەندروستی خورماتوو هەستا بە سەردانیکردنی سەنگەرەکانی هێزی پێشمەرگا لە ناوچەی زەرگا بە مەبەستی دابینکردنی پێداویستیەکانی پێشمەرگا بە تایبەتی ڕشانی دەرمانی دژەمێرولە لە سنوورەکەیان بۆ زیاتر پاراستنی لە تەندروستی هێزەکانی پێشمەرگا. ئێمە زۆر سوپاسی تیمە تەندروستەکان دوو خورماتۆگەن کە سەردانوانیان کردا. بەم گەرمای پێویستی بە تیمی تەندروستی هەیە. تەمان لەم کاتیشە تۆزیە پەتاوشتیش بڵاوە. ئێمە وەکو پێشمەرگەی کوردستان شاری دوو خورمات و شارەکانی تریش دڵنیا دەکەینەوە، هەتا دوا دڵۆپی خێرمان بەگری لە خاچی کوردستان دەکەین. هەموو خەڵکی کوردستان دڵنیا ئەکەینەوە هەتا دوا دڵۆپەی خوێنمان لەم سەنگەرانە ئابین. لێرەوە زۆر زۆر پێخۆشحاڵم کە بەو تیمە تەندروستیە کە هاتووە بۆ ئێرە. ئێمە وەکو هێزی پێشمەرگەل هەموو کات لە ئامادە باشیین، هەموو کات ئامادەین گیانی خۆمان بەختکەین لە پێناو خەڵکی کوردستان و خاچ کوردستان. لە هەموو ساتە خۆشی و ناخۆشەکان لەگەڵمانە بوون، ئەتوانین پێناسیان بکەین بە پێشمەرگا. بەڕاستی پێشمەرگا ئاسال هەموو کاتێک لە کاتی شەڕەکانە، لە کاتی شێنەیە فریامان کەوتون و زۆر چالاکانە. هەمان جار ئەم تیما بەردەوام هاوکار و پشت بنای پێشمەرگە بوونە. لە ڕووی بریندارەکانمانەوە چەندجا بریندارمان هەبووە و شەهید هەبووە. ئەم تیمە زوو گەینەوە فریامان و بەرپرسی یەکەی فریاکەوتنی تەندروستی خورمات و ڕای دەگەیەنێت. ئەوان هەمیشە تیمەکانیان لە خزمەتی هێزەکانی پێشمەرگەدا دەبێت. بەردەوامیش دەبن لە دابینکردنی پێداویستی تەندروستیەکانیان بۆ هێزەکانی پێشمەرگا لە سەرجەمی حۆرەکان. ئێمە وەکو مەڵبەندی تەندروستی دوو خورمات و بە پێویستمان زانی سەردانی دواسەنگەری هێزەکانی پێشمەرگە بکەین لە ناوچەی زەرگا و هاتووینەتە ئێرە، دیارە خۆتان ئەبینن لە زوومی کامیرەکەتان. ئەمە دواسەنگەری هێزەکانی پێشمەرگەیە. مەبەست لە سەردانەکەی ئێمە ئەوەیە کە ئێمە بتوانین لە ڕووی تەندروستی و پاڵپشتی هێزەکانی پێشمەرگە بین. وەک چۆن پێشمەرگا گیانی خۆی فیدا کردووە بۆ پاراستنی ئاسایش و ئارامی سنووری خورمات و لە بەرامبەریشدا تیمەکانی تەندروستی خورمات و وەک ئەرکێکی نیشتیمانی خۆیان هەستاون بە دابینکردنیان لە ڕووی تەندروستییەوە و لە نزیکەوە ئاگاداربوون لە تەندروستی هێزەکانی پێشمەرگا. سیروان خورشید کەیێنێن ناوچەی زەرگا لە سنووری خورمات و